بەڵێ خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ و لەگەڵتانا بەردەوامین لەم تەوەرەمانە باسی گرنگی و بەهای خۆراکی ئەکەین بەڵام لە ڕووی زانستی خۆراکیەوە بۆ ئەڵێم زانستی خۆراکیەوە ئێمە وەکو مرۆڤەکان ڕۆژانە پێویستمان بەوەیە کە خواردنمان هەبێت بەڵام خواردنێکی تەندروست وە ئایا ژەمەکانمان چ خواردنێک بخۆین بەیانیان، نیوەڕوان، ئێواران و ئێمە لە پاڵ خواردنەکانمانا میوە و سەوزەکانیشمان هەیە لە پاڵ ئەمانەیا پێویستمان بە کۆمەڵێ لە کانزاکانە لە ڤیتامینەکانە لە پڕۆتینە ئەمانە هەمووی لە چیەوە دەستمانەکەوێ هەمووی لە سەرچاوەی میوە و سەوزە و خۆراکەکانی ترەوە دەستمانەکەوێ بەڵام ئێمە ئەمڕۆ باس لەم لەم تەوەرەمانا جەخت دەکەینەوە سەر خاڵێکی زۆر گرنگ ئێمەی هاوڵاتی سەرلێشێواوێکمان لا دروست بووە بەهۆی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە هەر کەسێک هەڵئەسێت بە داخەوە نابەرپرسانە زۆر کات کۆمەڵێ بابەت هێنێ لە سەر ئەم بابەتانە کە بۆ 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 کاری خۆی بەکاری ئەهێنێ زۆر کەسێ لەوانەیە ناهۆشیارانە بەکاری بێنێ زیانی پێگەیشتووە چەندین نمونەشمان هەیە کە لە نەخۆشخانەکانا گرفتیان بۆ دروست بووە کە خواردنیان بە شێوازێکی ناتەندروست یاوە بە هاوڵاتیان یاخو کۆمەڵێک گیراوەی ناتەندروستیان ناوە بە هاوڵاتیان ئەوەی کە گرنگە ئێمە چۆن بتوانین خواردنێکی تەندروستمان هەبێ وە چۆن دوورکەوینەوە لەم ڕیکلامانە وە چۆن بتوانین ئەوەی کە جەستەمان پێویستێتی ئەوەمان بەدەست کەوێت ئێستای بینی لە زۆربەی وڵاتانی جیهانا هەر وڵاتەو بە شێوازێک ئامادەکردنی خۆراکی بۆ خۆی ناونیشانێکی لێناوە. واتە قاپێکی تەندروستیان هەیە. دەفرێکی تەندروستی پێ ئەڵێن. بەڵام ئێمەش با وەکو کورد ئێمەش کەلتورێکمان هەیە کە هەمیشە بە چوارمشقی دانیشین و سفرە و خوانێکی گەرم و گوڕمان هەیە. بزانین توانین سفرەیەکی تەندروست یاخود لە کۆنا ئێمە شتێکمان هەبوو پڵاوپاڵێو، ئەگەر هەڵە نەبم ئەمە لە ی مێو دروست ئەکرا نانی تیریان لەسەر قەڕە کرد ئێستاش لە هەورامان هەر بونی هەیە کەبابی لەسەر ئاماداکەن و پێشکەشی خەڵکیەکەن با ئێمە ئەمەیان بێنین نە کەبابەکە کۆمەڵی خواردنی تەندروستی لەسەر دانین بڵێن ئەمەش لە کەلتوری ئێمەیا هەیە بۆی گفتوگۆ لەسەر ئەم بابەتە کەین ئەمڕۆ بە خۆشحاڵیەوە میوانداری زۆر بەڕێز پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر محەمەد جەباریمان کردوە وەکو پرۆفیسۆری یاریدەدەر لە کلینیکی خۆراکە کە بەڕێزیان ئەمڕۆ بە شێوازێکی زۆر زانستی زانیاریمان ئەیاتێ لەسەر بەهای خۆراکی و سوودی خۆراکی و و ئەو خۆراکانەشی کە ئێمە پێویستمان پێیەتی. دکتۆر گیان زۆر زۆر بەخێر بێی. زۆر زۆر سوپاس سوپاس بۆ لەشتان ئامادەبوون. ساغ بێ ئاخر زۆر مەمنون. من لەو دەستەواژەیەوە دەست پێکەم ئەڵێم ئێمەی هاوڵاتی سەرلێشێواویەکیان لا دروست بەڵێ. کردوین یانی خواردنێکی جوانمان هەیە لە بەڵێ. خوا بەزیا بێ خاکێکی بەپیتمان هەیە بەڵێ. سەوزە و میوەیەکی باشمان هەیە بەڵێ. ئاوێکی سازگارمان هەیە بەڵام زۆر جار بە دەستی خۆمان خواردنەکە لە دەستی خۆمان ئەکەین بە ژەهر بۆ خۆمان ڕاستە. بۆچی ئەم ناهۆشیاریە چوەتە ناومانەوە دکتۆر؟ تەبعەن بە ناوی خوای گەورە و میهرەبان دەست خۆش هەر لە دەستپێکی مامۆستا سەرکۆ لە دەستپێکی بەرنامەکەی خۆتا باسی قاپی تەندروستت کرد بەڵێ. باسی دەفری تەندروستت کرد هەموو وڵاتێک هەموو وڵاتێک قاپێکی تەندروستی هەیە بۆ ئەوەی هاوڵاتیەکەی لێی تێبگا چی بخوا کامەیان تەندروستە چی خواردنێک تەندروستە کام خواردنە بێنێتە سەر سفرەکەی تەندروستە چونکە من باسی کاربۆیدرات و چەوری و پرۆتین و ئەوەنە لەوە و ئەوەنە کالۆری قورسە هەر توشی خەڵکێک سترێسە بێ توشی خەڵک. سترێسە بێ بەڕاستی فعلەن وایە فە بۆ ئەوەی لێی تێبگەن خۆشەویستانی خۆمان هاوڵاتیانی خۆمان هەستاون قاپێکی تەندروستیان دروست کردووە یا دەفر یان ئەوەی تۆ باسیەکەی بۆ کوردستان وەڵایی خۆ زۆر گرنگە ئێمە هەوڵی لێ هەوڵی تیا بدەین بۆی دروست کەین ئێمە ئەمانەوێ دروستی کەین بەڵام چییە ئەو قاپەمانە ناوی بنێین قاپی تەندروست ناوی بنێین دەفری تەندروست ناوی بنێین پایرامیدەکە ناوی بنێین مەعبەدەکەی صین هەمووی بەم شێوازی مەسەلەن لە سعودیە دارخورمایەکیان داناوە خواردنەکانیان لەسەر دارخورماکە داناوە بۆ ئەوەی بڵێن ئەو خواردنە تەندروستە ئەبێ بەم شێوازە بێت بەڵام پرسیارەکە لەوەیە ئەم قاپە تەندروستە لە خۆڕایی هاتۆتە کایەوە؟ تەسەورەکەن مامۆستا سەرکۆ ئەو قاپە تەندروستەی کە ئێستا مەسەلەن بەریتانیا قاپێکی تەندروستی هەیە کەنەدا قاپێکی تەندروستی هەیە بۆ نمونە ئەمریکا قاپێکی تەندروستی هەیە ئەمە هەموو دەزگاکانی بەریتانیا هەر هەموویان هەموویان بەشداری بەشداریان کردووە بۆ دروستکردنی ئەم قاپە تەندروستە ئەو کاتە من من پرسیارە لە ئێوە ئەکەم ئایا هاوڵاتیان سەریان لێ تێکەچێ؟ نەخێر ئەبەدەن باشە ئەی باشە ئەمە بەچی هاتووە باوەڕیت بێ مامۆستا سەرکۆ دادە سەحەر ئەمەی ئەم قاپە تەندروستە بە جوهدی هەزارەها زانا هاتووە. هەزارەها، سەتەها هەزار توێژینەوەی زانستی بڵاو کراونەتەوە، ئەمجا هاتوونە توێژەرەکان هاتووە هاتوونە پێداچوونەوەیان بۆ کردووە، ئەمجا دانیشتوونە لە هەموو پسپۆرێکان، پسپۆری پەتازانی، پسپۆری سەڕەتان، پسپۆری دڵ، پسپۆری خۆراک، پسپۆری نەخۆشیەکانی تر هاتوونە دانە بە دانە ئەم ئەم توێژینەوە زانستیانە سەیریان کردووە ئایا بزانە لە کوێیا غینی هەیە هەڵەی تیایە لە کوێ دوای ئەوە لەگەڵ وەزارەتی تەندروستیا دانیشتوونە دوای ئەوە لەسەر لەگەڵ وەزارەتی پەیوەندیدارەکانە لەگەڵ ڕێکخراوی تەندروستی جیهانی لەگەڵ ڕێکخراوی فاو لەگەڵ ها ئەمجا هاتووە ببووە بەم قاپە تەندروستەی کە ئێستاکە ئەخرێتە بەردەستی هاوڵاتیەکی خۆشەویست بۆ ئەوەی بزانێ ئەمە دەفرێکی تەندروستە کاتە خواردەکە دکتۆر لەسەرەوەیە. پێکهاتەی ئەم قاپە بەپێی ئەو بەرهەمانەی لەو وڵاتایە بۆ نمونە لانێ وڵاتی ئێمە زۆر ئاڤۆکادۆمان گرنگە. زۆر باو نیە لەم قاپەیە زۆر لانێ جێی بۆ نەکرێتەوە بە بەرهەمێکی خۆماڵی جێی پڕ بکرێتەوە هەر زۆر موهیمە. ئێستا لای ئێمە ئەم قاپە کەواتە بە چی پڕ بکرێتەوە؟ زۆر موهیمە زۆر گرنگە پرسیارەکەو زۆر گرنگە. من داوا لە مامۆستا ئەکەم ئەگەر ئەو وێنەی قاپە تەندروستەکە بخاتە سەر شاشە. هاوکارانمان ئەگەر یارمەتیمان بەن پێم لە وایە ئەمە سلایدەکە. ئێستا وێنەکان ئەیبینین. ئەوە وێنەکان بەڵێ ئەگەر بەڵێ. باشە باشە. قاپی تەندروستەکە بۆ ئەوەی هاوڵاتیان لێی تێگا بەو شێوازە ئەو دەفرەیە ئەو پاڵاپلێوەی مامۆستا تۆ ئەگەر باسی. قاپێکی خڕە دکتۆر بالضبط خواردنی قاپێکی ئەگەر خۆرە ئەڵێ هاوکارانمان چی؟ یارمەتیمان بەن. ئەمە تەواوی ئەو خواردنانەی بەڵێ. ئەوە ڤیدیۆکەی ئەڕوا. ئەوە ڤیدیۆکەی ئەڕوا بەڵێ. ئەڵێ زۆربەی زۆری خواردنەکەت زۆربەی زۆری خواردنەکەت با لە سەوزە و میوەکانا بێ لە سەوزە و میوەکانە ئەنجا بە گشتی سەوزە و میوەکان بە گشتی بەشێکی زیاتری لە دانەوێڵە تەواوەکان بێ مەبەستم دانەوێڵە تەواوەکان چییە گەنم لەگەڵ جۆ. بەشێکی تر بەشی چەوریەکانە لە کوێیایە لە چەوریەکان بە هەرتوو تێرەکان و ناتێرەکان و بەشێکی تر لە پرۆتینەکان سەرچاوە پرۆتینەکان یۆلکە و گۆشتەمەنیەکان و پرۆتینەکان با بڵین ڕۆکەکان و لەگەڵ ئاژەڵەکان بەشێکی بچووک شیتایە پێ زۆر بچووکە ئەمە پێ ئەوترێ خۆراکە نا ئەوەی کە بە کەڵک نایە باشە ئەم خۆراکە بە کەڵک نایە وەکو فاست فود وانە وەک ئا بەش یانەوە تا وەک شیرینیە شەربەت و کولیچە و ئەو شتانەی کە زۆر زۆر ئەبێ بەشێکی زۆر کەمی لە ژیانت بێ بۆچی ئاوا تۆزێ بەشی کەمێکی پێداوی لەبەرەوەی بەشێک با بەشێکی کەم بێ لە ژیانت بەڵام قاپەکەی ترت با چی بێ با هەمووی سەوزە و میوە بێ با هەمووی نا دانەوێڵە تەواوەکان بێ با پرۆتینی تیا بێ با چەوری تیابێ ئەمە بە شێوازێکی گشتی قاپە ئەمجا گرنگیەکە لەوەیایە ئێمە موناقەشەی یان تاوتوێی ئەم پێکهاتانە بکەین یعنی بەرنامە لە دوای بەرنامە تاوتوێی ئەمانە بکەین بەڕاستی یعنی مەسەلەن بۆ نمونە ئێمە باس باسی ئەوە بکەین من وتم دانیۆڵە تەواوەکان کاتێک کە باسی دانەوێڵە تەواوەکان کە بەرنامەیەکی تایبەت لەسەر ئەمە بکرێت کام نانە باشە؟ کام نان دکتۆر؟ کام نانە باشە بۆ تەندروستی مرۆڤ بۆ بۆ نمونە کام دانیوەڵەیە تەواو باشە ئایا ئەمە کامەی گەنم باشە لە چ لە چ با بڵین خوینێکەوە بێ لە چ ناوەندێکەوە بێت کاکە دکتۆر دروستە؟ هەر با لەسەر ئەمانە یەک بە یەک بوەستین، ئێستا هەندێک دایت لە ناو خەڵکا زۆر باوە کرێ نانی لێ قەدەغە ئەکەن، کەربۆهایدرێتی بە تەواوەتی لێ قەدەغە ئەکەن، ئیتر ڕووەکەنە چەوری بەڵێ. بەکارهێنان، ئەوەی کە کیتۆیە لە ڕیزبەندیا ساڵانە ئێمە بەڵێ. بینین بڵاو ئەکرێتەوە، بەڵێ. کیتۆ ئەوەنەی کە من هەموو ساڵێ بەڵێ سەیرەکەم بەڵێ بەڵێ. پێم وایە بە 37 و شتە بەڵێ یەعنی بەڵێ بەڵێ. ئەخیرەکانە. بەڵێ بەڵێ بەڵێ. مدیتێریەن باشترینە بەڵێ ئەوەی بە کە لە دڵنیام. ناوچەی دەریای بەڵێ. مدیتێریەنا هەیە. ئەگە بەڕێزت پێمان بڵێی بۆ نموونە دانەوێڵە بۆ نمونە نان ئەوەی کە ئێمە زۆر بەکارێهێنین بەڵێ. برنجەکە ئیتر بەڵێ بەڵێ ژەمی بەڵێ. سەرەکی هەموومانە ئەمانە چۆن بەکاربێنین دەست دکتۆر؟ خۆش دادە سەحەر. ئەم قسەی ئەم ئەم پەیامەم ئەوێ بەم شێوازە بگا ئێمەی فەرموو. پسپۆڕانی خۆراک تەبعەن ئەوەی کە ئێمە باسمان کرد قاپە تەندروستەکە بەڵێ. هەموو دەزگای جیهانیە تەندروستیەکان لەسەرین هەر کەسێک هەر کەسێک لە بەڕێزێک هەر بەڕێزێک هەر دکتۆرێکی بەڕێز یا دکتۆرەیەکی بەڕێز غەیری ئەو قسە بکا دوو حاڵەت هەیە یە ئیمما پسپۆری خۆراک نییە پسپۆری خۆراک نییە یعنی خۆراکی نەخوێندووە لەوەیە پسپۆرێکی تر بێ هاتووە باسی بابەتەکە ئەکا ئەمە یەکەم خاڵی یەکەم خاڵی دووهەم یان پسپۆری خۆراکە پسپۆری خۆراکە بەڵام متەئەسیر بووە بە کۆمەڵێ یوتیوب و ڤید ئەها ناوەندی بە کۆمەڵێ ڤیدیۆ ئەوانەوە تۆزێک لە ڕێگاکە لای داوە هەموو پسپۆرێکی خۆراک محەمەد لێرە یەکێک لە دهۆک یەکێک لە هەولێر یەکێک لە عێراق لە بەسڕە یەکێک لە کەنەدا یەکێک لە. فەڕەنسا لە هەموو وڵاتەکان وەڵڵاهی بیدوێنە هەمان ئەم قسەی منەکە. بەڵێ. ئیحتیمالە بۆ ئەوەی نەبم بە تۆزێک توند بم ئیحتیمالە ئەو نەفەرەی کە ئەو قسە ئەکا دوو کەسن یە ئیمما لە حڕسی خۆیەوە خەڵکە بینێ بەرەو بەرەو قەڵەوی ئەڕوا حڕسە ئیحتیمالە خڕ حڕس بێ یان ئەوەتا وەکو خۆت وتت ئیحتیمالە منێکی بازرگانی تیا بێ بابەتەکە. بەڵێ. دانەوێڵە تەواوەکان گەورەترین نیعمەتە لەسەر گۆی زەوی گەورەترین نیعمەتە لەسەر گۆی زەویە وەکو لە هینەکە دانراوە لە قاپە تەندروستەکە دانراوە بەڵام ئێوە من پێم باشە دوای ئەم بەرنامەی من بەرنامەی تایبەت بکرێ لە پێکهاتە پێکهاتە لەمانە بۆ نمونە دانەوێڵە تەواوەکان کام نانە باشە بەڕاستی ئێمە ئەڵێین نانێ باشە کە نانەکە لە دانەوێڵەیەکی تەواو بێ. واتا کە پەکەکەی هەبێ. کە پەکەکەی لەگەڵا بێ بۆچی ئەمە زۆری ئەوێ یەکێک بانگ کەن یا لە بەرنامەیەکی ترا باسی ئەو detail ەی بۆ ئەکەین بە تەواوەتی باسی ئەکەین کە بۆ بچینە کام ناو با باشتر وردەکاریەوە بەڵێ. وردەکاری ئەم بابەتەوە باشە. ف باشتر وایە لە دانەوێڵە تاوەکە من باسی باسی کەسێکی تەندروست دەکەم دادە سەحەر مامۆستا سەرکۆ بەڵێ. کەسێکی تەندروست دەکەین ئێمە ف ئەگەر خواردنەکە و لە دانەوێڵە تەواوەکان بێ ڕیخۆڵەت باشە، بەکتریای سوودبەخشت باشە، مەناعەو باشە، کانزاکانت باشە، فایبەرت زۆر زۆر باشە، سەڕەتان تووشت نابێ، نەخۆشیەکانی دڵ موشکیلەت نییە، تەسەوڕەکەی باشترین خۆراک ئێستاکە خۆراکی ئەو پێوترێ blue zone area یەعنی ژیانیان کە پێوترێ هالی پەتازانەکان ئەم وشە ئەزانن هالیان لە سەروو حەفتا و هالی چیە یەعنی هەتا 70 ساڵ نەخۆشی نەکەوتوون ئەمە لە دەرمانیان کوێ بەکەر دکتۆر؟ نەهێناوە. لە کوێ؟ لە کوێ؟ هالی zone کوێیە مەنتیقەی مەسەلەن بۆ نمونە یابانیەکانن مەنتیقەیە لە یابانە مەنتقەیەک لە مەکسیکە مەنتقەیەک لە یۆنانە مەنتق ئاوا دابەش بوون ئێمە خواردنیان هەمانە وەی کە من باسێکم ف دانەوێڵە تەواوەکان گرنگە بەڕاستی باشە. چۆن وا لە نانەکە بکەی نانەکە تەندروست بێ بەڕاستی ئەمە گرنگە ئەمە بەشێک لە لە سفرەکە. باشە دکتۆر زۆر جار ئێمە ئەڵێین وەکو نمونەی بەڕێز هێنایەوە بەڵێ. ئەگەر سەفەرمان کردبێ یەکێک لە چینیەکان ببینین ئەڵێ تەمەنی چەنە ئەڵێ 70 ساڵە بەڵام پێستی چرچ نەبووە بەڵێ. جەستەیەکی ڕێکی هەیە بەڵێ. ئەوان کارەکەن هەتا ئەو کاتەی کە ئیتر خانەنشین ئەبن کە خانەنشین ئەبن واز لە هەموو تەکنەلۆژیا و تێکەڵی سروشت دەبنەوە بۆیە ژیان بەردەوامی هەیە لای ئەوان بەڵێ. لای ئێمە لە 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 کۆی جیهان کە باست کرد سێ شت بۆ ئێمە زۆر زۆر گرنگە خواردن زەرەکی زۆر گرنگە خەوێکی تەندروست زۆر بە گرنگە دڵنیاییەوە. وەرزشێکی تەندروست زۆر گرنگە بە دڵنیاییەوە. ئەگەر ئەم سیانە تەواوکەر یەکتر بێ ئەتوانیت جەستەیەکی تەندروستمان هەبێ. لەگەڵ حاڵەتی نەفسیەکەش. لەگەڵ بارە دەروونیەکەشا. بەڵێ. چونکە باری دەروونیت باش نەبێ وەرزشت پێ ناکرێ ئەبەدەن. خەویشت نیە و خواردنیش ئافەرین. ناخۆی زۆر جار ئافەرین. خواردن لە لە قەلەقی ئاخۆی. تەواوە. ئێمە کە باسی ئەو قاپە تەندروستە ئەکەین لەوانەیە ئێستا بینەرەکانمان ببینێ بڵێ بەخوا قاپێکی وا زۆر زۆرە بۆ من شەرت نیە ئەوە نەبێ. بەڵێ بەڵێ شەرت نیە. ئەگەر مۆزێک و پرتەقاڵێک و دوو پارچە کەرەوز و دوو پارچە نەعنا هەبێت ئافەرین. لەگەڵ هێلکەیەکی کوڵاوە من ئەتوانم ژەمێکی پێ دروست کەم باشە ئافەرین. چۆن بتوانین ئەم قاپانە لە فاملیەوە لە خێزانەوە بیکەین بە تاکە کەسی بیکەین بە دوو کەسی بیکەین بە سێ کەسی. باشە با من با من بۆ باس کەم بەیانی زووە هەستاوین ئێستا ئەم بەیانیە ئێمە نانمان خواردووە بەڵێ. هەستاوی هێلکەیەکی جوانە هە حەزر کردووە دوو تۆستی بیچوک لە نا لە دانەوێڵەی تەواو یان نان نانێکی گەنمی تەواوە پارچەیەکی نان ئێمە موشکیلەکەمان لە زیادە خۆریەکەیە مامۆستا بەڵێ سەرکەوت وایە. پارچەیەکی نانی جوانی گەنمی تەواوی قەناری گەنمی قەناری جوان دروست کراوە و دێ دایانەی هێلکەیەکی جوانت داناوە هەندێ ماستاوت داناوە تۆزێک لە گوێزت داناوە جگە لەوە لە هەمووی موهیمتر زەڵاتەکەو لە بیر نەچێ لە بەیانیا ئێ زەڵاتەکە گرنگە تۆ داینێ خەیارە تەماتەیە ئەو زەڵاتە جوانەی ئیتر هەموو ئەوەی وەکو خۆت باست کرد تێر کردووە هەندێ میوەی جوان جوان ورد کردووە خستوتە ناو زەڵاتەکەوە لەگەڵ ئەو ژەمەیا ئەیخۆی باشە شەربە بە شەربەتێکی سروشتیەوە ئەیخۆی یانەوە تا هەرچەنە باش نییە لەو کاتەیە چا لەو کاتەیە بخورێ ئەویستم پرسیاری ئەوە کەم ئا دکتۆر هیوا یەکسەر چاکەی چا کوپێکی لەو لەگەڵ دانێ. کاتەیە قاوە لە کات لە قاوە و چا باشتر وایە کافاین دوای دوو سەعات لە هەڵسان لە خەو بیخۆی باشترە فە بەڵام بە شەربەتێکی جوانەوە خواردووتە هەندێک زەنجەبیلت تێکردووە ئێمە تەندروستە قاپەکە جا دروستمان دکتۆر کرد یان ئێمەی نا؟ کورد ئەو چا شیرینە لەگەڵ نانی بەیانیا نەخۆین بە ژەمی نازانین. ئە منیش وا ئەڵێم بەڵام ئەگەر بە یەک چایەوە بێ لەوەیە ئەو زەرەرە گەورەی نەبێ وایە. بەڕاستی بەڵام چیە باشتر وایە ئێمە وتمان قاپە تەندروستەکە کە باشە. وتمان قاپە تەندروستەکە ئەو قاپە میسالیەی کە من باسم کرد قاپێکی میسالیە بەڵام نەفەری وایە. گرفتەکەمان لە کوێیە؟ گرفتەکەمان لەوەیایە جگە لە قاپە تەندروستەکە، من باسی گان دانیۆڵە تەواوەکانم نەکرد دادە سەحەرەی گرفتەکەمان بابە بێ بەرنامە خۆراکیەکەمان لەسەرەوە بێ باسی ئەوە نەکەین بڵێین وەڵا گەنمی تەواو خراپە تۆ باسی ئەوە بکە بڵێ شیرینی و شەربەت و کولیچە و کێک و پاقلە ئاردی ئەمانە کەم سفر کەرەوە وایە. ئاردی سفر کەم کەرەوە ئێمە موشکیلەمان لەگەڵ مناڵەکانمانە لەوەیە لە پسکیتە لە لە جپسە تۆ ئەوانەم بۆ لابەرە لە لە سفرەکە تا بزانە ژیانت تەندروستە بێ یان ژیانت تەندروست نابێ دکتۆر بزانە وەکو ئەو کاتە با جەماعەتی زوون ئەو بلوز و قاپی نابین. تەندروستەکەم هەموو زکرە خێریەتی بیهێنمە لای بەڕێزت ئاماژەیەکی دکتۆرە زیاتر تا سەحەر بۆ قاپەکە بکەین. هێنێ من شکور لە خوا بەس یابێ هەستیاریم بە شیرینی هەیە هەر بەڵێ. وازیشم لێ ناوە بەڵام لێرەوە مێ پرسیارێ بکەم بە ناوی خۆشم و هەموو ئەو کەسانەی کەش سەرکۆ کە ببورە بە بەدەم. شیرینیان تەرک کردووە. بەڵێ بەڵێ. بەڕێزت وەکو زانستی خۆراکی، ئەها. تەرکدانی شیرینی بە یەکجاری ئافەرین. پێویستە یاخود بە ڕێژە پێویستە بۆ جەستە؟ مامۆستا سەرکۆ ئێمە ها لە قاپە تەندروستەکەی وتم بەشی زۆرەکەی ئەبێ لە چی بێ ئەبێ لە گەنمە تەواوەکان بەڵێ. بێ گەنم یەعنی چی یەعنی شەکر من داواکارم لەو بەڕێزانەی خۆشەویست ئەو ئەو ئەگەر ئەگەر خشتەکەم ناردبێ ڕێژەی ڕێژەی ئەو ئەو خۆراک ئەو وزانە کە لە خۆراکە وەرگرین بە پێی ئەم دەزگا تەندروستیە جیهانەی کە باسمان کرد ئەبێ تۆ لە ڕۆژێکا وزەکە و کە وەری ئەگرێ لە سەتا 45 بۆ 50 لە شەکرەوە بێ 45 بۆ 50 لە شەکرەوە بێ ئەم شەکرە ئەم شەکری شەکرە میوەش ئەگرێتەوە ئەم دکتۆر؟ شەکرە چون 37 لەسەر لە سەد شەکری میوەی فەقیر زۆر ئاخر منیش قسە مەبەستم کراوە. شەکرەکە 37 لە سەتی لە شەکرە ئاڵۆزەکان کە دانەوێڵە تەواوەکان بێ و ئەوەکەی تری لە لە چیەوە بێ و ئەوەکەی تر لە شەکرەکانی ترەوە شەکری میوە و جەماعەتەکەی بێ چەوری لە لە سەتا چەند بێ چەوری لە سەتا 25 لە سەتا بێت ئەی پرۆتین لە سەتا چەند بێ لە سەتا 15 لە سەد بێ ئەم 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 ڕێژەی کە من باسم کرد ئەمە کۆی زانایان و بەو بەوەی کە باسمان کرد هاتۆتە کایەوە وەڵڵاهی مامۆستا سەرکۆ دەستکاری کردنی ئەم ڕێژەیە بڵێ وەڵاهی ئەبێ چەوری زیاکەی ڕێژەکەی چەوریەکە زیاکەی بۆ هاوڵاتیانی کوردستان بڵێ وەڵای ئەبێ بە 85 لە سەتا 90 لە سەتا کارەساتێکی گەورەیە لەسەر تەندروستی گشتی دکتۆر ئەمە وەڵاهی بەسەر بۆتان خۆتا باسەکەم هاتووە بەم ئەم نموونەیە شێوازەیە وایە؟ ئا بۆتە ئەمە ئەمەتان بۆ باسەکەم بەم شێوازە لە بەریتانیا بووین ئەم کلینیکی خۆراکەمە خوێند بای دیبەیتێکمان هەبوو لەسەر ئەم ڕێژەیە پرۆفیسۆرێکمان هەبوو باسی دەستکاری کردنی ڕێژەکەی کرد منیش وتم قەی چێکە دەستکاری بکەیت یانی وەک بڵێی ئاوا بەم شێوازە دوو ڕۆژ لالوت بوو لەسەرم لە لەگەڵ لە من بۆ وتی بابە تۆ ئەزانی ئەم ڕێژەیە بۆ بۆ بەچی بەچی هاتۆتە کایەوە فە تۆ دەستکاری کردنی ئەمەی تۆ بڵێ وەڵاهی ئەبێ لە سەتا ئەبێت بەڵگەی زانستی زۆر گەورە و لە بەردەسا بێ ئەگینا مەترسی گەورەی هەیە لەسەر تەندروستی گشتی. دکتۆر ئێستا لای خۆمان بۆ نمونە ئەڵێ بڕۆ دابنیشە یەک شیش دوک بخۆ بە گۆشتەوە یاخود بۆ نمونە شەکری میوەی سفر ئەکەن ئەڵێ میوە بەکار مە ئا ئەمە چی بەسەر تەندروستیمان ئەهێنێ بە تایبەت لە داهاتووە؟ ئەمە تەندروستی ئەمە تەندروستی گشتی ئەخاتە مەترسیەوە چی ئەکا ڕێک دکتۆر؟ تەندروستی گشتی ئەخاتە مەترسیەوە چی ئەکا؟ موشکیلەی نەخۆشیەکانی دڵی دەمارەکانی خوێنت بۆ زیاکە موشکیلەی کێشەی لە هەمووی موشکیلەتر دەمارەکانی دڵ و نەخۆشی دەمارەکانی دڵە موشکیلەی سەڕەتانە موشکیلەی نەخۆشیە درێژخایەنەکانە موشکیلەی هەموو کێشەکان پیا دروستە بێ بەڕاستی ئەمانەیە وەکو وتم دووبارەی شێکەمەوە ئەوانەی ئەو بەڕێزانەی ئەوە ئەو قسانەکەن ئەوانە پسپۆری خۆراک نین بەڕاستی و پەیوەندیان بە خۆراکەوە نییە تر هەر بەڕێزێکی ترە خۆشەویستێکی ترە ڕەئیەکی تری هەیە ئەمە جیاوازە ئێمە ئیحترامیان ئەگرین ڕێزیان لێ ئەگرین بەڵام ڕەئیەکەی پسپۆری خۆراک نییە ئەم میوەی کە تۆ داتناوە ئەمەی کە بۆیە دەستکاری کردنی ئەو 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 ڕێژەیە وەکو وتم دووبارەیەکەم مەترسیە لەسەر تەندروستی گشتی ئێمە ئەبێ باسی لەوە بکەین ئەم میوە و سەوزەیە کە لە ڕۆژێکا تۆ ئەبێ پێنج جار میوە و سەوزەو هەبێ لە ژەمەکەتا بەڵام ئێمە موشکیلەکەمان لەمەیان نییە ئێمە موشکیلەکەمان وەکو دووبارێکم و دەبارێکە موشکیلەکەمان لە بینە بینە خۆراکەکانە لە بینە ژەمەکانایە ئەو خۆراکە ناهاوسەنگانەیە کە داخڵێکەین ئەوە گەورەترین نیعمەتە ئێمە ئێمە یەک یەکی ترم هەیە ئەبێمەوێ باسی کەم عادەتەن کە باسی میوە ئەکەین ئێمە ئەڵێین با میوەکە و فرە جۆر بێ سەوزەکەشت فرە جۆر بێ کە ئیخۆی واتە ئەگەر میوەیەکە خواردو بۆ ئەو تریەیە ئەخۆی بۆ نمونە ئەو ئەو سێیە ئەو سێوە ئەخۆی با گێزەرێکی لەگەڵا بێ با خەیارێکی لەگەڵا بێ با ترۆزیەکی لەگەڵا بێ کاتە ئەگەر ڕەنگاو میوەیەک ڕەنگ بن دکتۆر. بالضبط ئەگەر میوەیەکە خوا با سێ سەوزەی لەگەڵا بێ بابە وەڵاهی ئەمە مشکلەی نییە زەرەری نییە دژە ئەکسەدەی تیایە ڤیتامیناتی تیایە کانزای تیایە مادە ڕیشاڵەکانی تیایە. نایەڵێ ئەو شەکرەیە هەڵمژێ کە تۆ لێی ئەترسی هیچ شتێکی وای تیا نییە بەڕاستی ئی ئەمە گەورەترین نیعمەتە بۆ تەندروستی قۆڵۆنە یەعنی ئەمەیە ئێمە ئەبێ باسی کەین ئێمە باسی ئەوە بکەن نەک ئەنجا بەک ئەمەوێ ئەوە بڵێم ئەبێ باسی باسی ئەوە بکەین بە شێوازێکی گشتی باسی میوە سەوزە نەک وەکو مامۆستا سەرکۆ وتی من جار بەجار تەلەفونم بۆ کەن ئەڵێ وەرە باسی خەیارم بۆ بکە بەس یان مەسەلەن باسی نازانم وەڵای پەڵپینە یان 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 تور ئێمە نابێ باسی بێین بەرنامەیە تەرخانکەی لەسەر بەس تور نا باسی سەوزە و میوەکە بە شێوازێکی گشتیەکە چکە من باسی تور بکەم دوایی خەیار گلەیەک ێ باینجان گلەیەکە ئێوانە ئێ دوایی بامیە گلەییەکە ئەرێ بۆ باسی منە هەر یەکێکیان بەهایەکی خۆراکی خۆی هەیە بەڵام بە ڕێژە بە بتوانین ڕێژەی بەکاری جیاواز ئەبێ فرە جۆر بێ ئەمانە تەندروستە ئێمە گرفتمان نیە لەگەڵ ئەمە ئەمە باشە. نیعمەتێکی فە بۆیە ئەو هاوڵاتیانەی ئەمەوێ وەڵامی ئەو پرسیارەی تۆ بەمەوە ئەو هاوڵاتیانە بەڕێزانەی کە ئەڵێ سەرمان لێ تێکچووە وەڵڵاهی ئەوە سفرە تەندروستیەکەی ئێستا من پرسیار لە ئێوە بکەم مامۆستا سەرکۆ ترێ خراپە؟ نەوەڵا باشە ئەو ئەو قۆخە خراپە؟ ئەو ترێ ئەو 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 خەیارە خراپ کەس ناڵێ خراپ کەس ناڵێ دانێڵەیەکی نانی دانێڵێکی تاو هیچ پسپۆرێکی خۆراک وای نەوتووە بە تڵا وای نەوتووە والله وامان نەوتووە پسپۆری خۆراک بەخوا دانێڵە تاوەکان نیعمەتە گۆشت بە ڕێژەیەکی کەم بیخۆی کە دادر کراوە بەم شێوازە واللهی نیعمەتێکی گەورەیە پڕی ئاسنە پڕی کانزایە ناتوانم بیسە لێرەیا باسی کەم باشە بەخوا چەوریەکان نیعمەتێکی گەورەیە بۆ لەش باشە بەڵام بە ڕێژەیەک بە ڕێژە دیاری کراوەکەی کە دەستنیشان کراوە لە قاپە تەندروستەکە بەخوا سەوزە و میوەکان گرنگە ئینجا دوای ئەوە هیچ مرۆڤێک نییە وەکو خۆت وتت شیرینی نەخوا کاکە مرۆڤە حەزی لە شیرینی هەیە بۆیە لە قاپە تەندروستەکەیە ئەوان ئەو عاقڵانە زانا و دانایانە ئەزانن مرۆڤ حەزی لە شیرینیە بۆیە بەشێکی بچوک و کەمیان داناوە کە پێی وترێ خواردنە پین ئەڵێ ئەگەر خواردشت با دوای نان خواردنەکە بیخۆی کەمیش بێ بیخۆی لە ڕێژەکەی. کەس وتویەتی سەوزەکان ئەم سەوزانەی کە تۆ داتناوە کەس وتیەتی خراپە؟ کەس نەیوتووە فە ئەمەی کە ئێمە باسیەکەین بە هیچ شێوازێک ئەو هاوڵاتی خۆشەویستانەی خۆمان ئەڵێ سەرمان لێ تێکچوو سەریان لێ تێک ناچێ چونکە ئەمانەی کە لەبەر دەستی سەوحاتویەن تۆ داتناوە ئەگەر هێلکەیەکی تیا بێ و ئەگەر ئەگەر ماسێک و ئەگەر پەنیرێک و ئەگەر باشە ئەم خۆراکە تەندروستانەی کەس ناڵێ ئەم خۆراکانە بەڕاستی باشە خۆراکێکی ناهاوسەنگ بێ. دکتۆر لەگەڵ ئەوەشا لەوانەیە زۆربەی هاوڵاتیان بە تایبەتی لە ئێستەیا بەداخەوە لە مناڵیەوە ئاگامان لێیان نیە قەڵەوە بن ها. بەڵام وەختێ بیریان ئەکەوێتەوە هەرزەکاریە ئیتر بەڵێ. گەنجیشە و لە گەشەیایە بالضبط وایە. من ئەمانە نمونەکانی لەناو هۆڵە وەرزشیەکانە بە چونکە یاریەکەم دڵنیاییەوە. ئەیان بینم. بە دڵنیایی. لەپڕ هاتووە بۆ وەرزش ئەیەوێ تەواو. لەپڕ ڕێک بێتەوە ئەیەوێ بەڵێ. لەپڕ هەموو شتەکانی بێتەوە تایم نەخێر تۆ ئەمە بیناو بۆ کردووە ئەم چەوریەت ئافەرین. داناوە ئەبێ بۆستیشی هەتا ئەم بینایە تۆزێ باریک ئەکەیتەوە بە چی ئەکرێ بە خواردنی تەندروست بە بەڵێ. خەوی باش بە ڕیازەی باش بە دڵنیاییم. نمونەمان هەیە بۆیە حەزەکەم تۆ بەڕێز لە بە شێوەیەکی زانستی پێمان بڵێی باشە. کە پێی ئەڵێ بێ وەرزشکەی خۆی لە هەموو خواردنێک ئەگرێتەوە یانی وەڵا گەنجم بینیوە بوراوەتەوە هاتووە بۆ ڕیازەی چی نەخواردووە ئەی تۆ خواردن پێویستە بۆ ژیان، بە پڕۆتینە، دڵنیاییەوە. کانزایە، وزەیە، بەڵێ بە هەموو دڵنیاییەوە. ئەو لایەنەکانە. قاپە تەندروستەیە. ئەو قاپە تەندروستەیە. یان زۆر خانم هەیە لە پێناو ئەوەی کە قەڵەو نەبێت یان کێشی زۆر نەبێ ئەڵێ من یەک ژەمە خۆم ئیتر هەتا شەو ناخۆم. نازانێ کە دوایەکەی چەند زەرەری لێیە، نازانێ دوایەکەی چەند گرفتی بۆ دروست ئەکات. بەڕێزتان چیتان هەیە بۆ ئەم وەڵ ئەم دوو نەوع دوو جۆرە زۆر کەسە؟ دەست خۆش مامۆستا سەرکۆ. خاڵی یەکەم لە باب بەسی مناڵەکان. بەڵێ. ئێمە باسی گۆڕانکاری لە سیستمی ژیان ئەکەین لە ژیان تۆ ئەبێ ژیانت بگۆڕی یەعنی ژیانت بە لەسەر ئەم هاوسەنگیە بێ یەعنی ئەوە نییە تۆ بەس بڵێی وەڵایی کاکە وەرزشێک ئەکەم هین ناوی چیە وەرزشێکەم یا خۆراکت لە خۆم ئەگرمەوە بابە ئەمە پێیەکانی لەشساغیە هەموو پێیەکانی لەشساغی خودی خۆی بەم شێوازە دروست بووە واتە فعلا ئەو قسەی تۆ باسیەکەی لە مناڵمان هەیە ئێمە ئێمە من دوو توێژینەوەی زانستی گەورەمان بڵاو کردەوە لە لە ناوەندە زانستیە گەورەکان سەبارەت بە قەڵەوی قەڵەوبوونی مناڵ ماوەیەکی تر قەڵەوبوونی مناڵ بەڕاستی ئەبێتە مشکلەیەکی گەورە ئەبێ بەچی پێوتێ fat for life یعنی ئێمە لە ئێمەیل ئێمەیل با بڵین لە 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 قۆناغی لە قۆناغی مناڵیمانا زەعیف بووینە بەڵام مناڵی وا هەیە لە لە مناڵیەوە قەڵەوە هەتا گەورە ئەبێ بۆیە پێوتیە fat for life ئەم fat for life ە یعنی بە ژیانی هەمووی قەڵەو بووە یان مەسەلەن بۆ نمونە ئەبێ بە بۆم بێ تەقینەوەی بۆمبەکە هۆکاری ئەم ئەمانەیە نەخێر هۆکاری ئەمە نییە بەڕێزان خۆشەویستان هۆکاری ئەم سفرە تەندروستە نییە هۆکاری ئەوەیە مناڵەکانی ئێمە دوورەکەوینەوە لە جوڵە هۆکاری ئەوەیە ساردەمەنی و شیرینی و شەربەت و کولیچە و ئەمانەی کە ڕۆژی سێ فرکتۆز و چوار گلوکۆز و ئایسکرێم و. یەک دونیایە شەکر و. ئەمانە هۆکاری ئەمەیە. دکتۆر من هەر خۆم بیستومە ئەڵێن بۆ نمونە مناڵ میوەی مەیەرێ توشی شەکرە ئەبێت ئا ئەمە بەداخەوە هەیە. ئەمە غەڵەتێکی زۆر خەڵکیان گەورەیە. بە ترێ ترسانوە وەڵایی من دایکم تەمەنی قەیناکە شەکرەیەتی حەپی هەیە هاوسەنگیەکەی بەڵێ. ڕاگرتوە ئەیینێ ئەمەنە شتیان باس کردوە ئەڵێ ترێ بخۆم هەمووی شەکرە. نا بابە نا بەخوا یانی جیاوازە بەڕاستی یانی ئەمە ئەمە نمونەیە. وەک وتم ئەمە ئەمەی ئەو کسە قسەی کە پسپۆری خۆراک نیە باش. ئەمەی پسپۆری خۆراک ئەمە قاپە تەندروستەکەی. دکتۆر ئێستا بینی دوو ژەمەکەی بەس بەیانی و ئەگەر نیوەڕۆیە. شەکرەی هەبێ ئەگەر شەکرەی هەبێ تۆزێک جۆرەی شەکرەکە بێ ئەبێ سەردانی ها ئێمە بۆ پزیشکەکەی کەسی بۆی تەندروست دیاری ئەبێ پزیشک بۆی ئەبێ دیاری پسپۆرێکی کا خۆراک بە بۆی وایە ڕێکخاتەوە وایە. سەبارەت بە ژەم ژەم ئێستا ژەم چی بخۆین لەم تەرککردن نییە. میوانە؟ ئەگەر بەڕێزت ئا ئەمە هەڵبژێری لێرە فەرموو لە خزمەتتا بێ دکتۆر گیان بەس هاوکڕیانمان پێمان بڵێن میوەکان شۆریاوەتەوە یا بیشۆرینەوە؟ شۆردونیاتەوە شۆراونەتەوە لەسەر بەیان ئاخر وتم لەسەر زۆر زوو. شۆردنەوەکەشی لەگەڵ دکتۆرەکە شتێکی مەجالەکە تەندروست قسە باس ئەکەین کەین یەعنی با بڵێین قا ئێستا باش ئەگەر هەڵی تۆ ئەم بژێری خەیارەو بەڕێزت پێویستە بچیتە ناو باش سەلاجەکە. ئەمە مەسەلەن هەر لە سفرەکەی خۆتایە ئەها. ئەمەو پێویستە باشە ئەمەنە ترێ بەسە. ئەها. هەموو شتێ بە ڕێژە هەموو بە ڕێژە. زیادە خۆری تیا نەکرێ باشە چێژیشی هەیە بەڕاستی. ئا. دوو سێ دەنک. ببورە با چوار پێنج دەرکیش بێ ئە ئەگەر تۆ دکتۆر ئەم نیعمەتە لەبەر ڕەنگەکان دەستا ئەیگۆڕێ وایە ئەگەر تۆ ئەم نیعمەتە سوودەکانی. جوانە و لەبەر دەسا بێ خوای گەورە ئەمەو باتێ ئیتر چیتەوێ لەوە زیاتر ئەمە نیوەیشی بێ موشکیلەی نیە لەتێکی پرتەقاڵ تۆزێکی لەوە تۆزێک با بڵێن لە سێوەکە ئەمە مۆزێک. بێ بە با ئەنجا چەقۆیەکمان هەیە هەرچەند زۆریش گەورەیە بە کاهوی ڕاستی تیا نەبوو کاوەکەش هەبوایە باش ئەنجا ئەمانە بە کەیفی خۆت بیخۆ ئەمەیان موشکیلەی نیە ئێ ئەمە دوای بیکە بە زەڵاتەیەک لەگەڵ نانەکەی خۆتا پێشی نان خواردن بیخۆ بزانە گەورەترین نیعمەتە یان نا ئێ ئەزانی ئەمانە چی تیایە ئەزانی ئەم نیعمەتانە چی تیایە بەڕاستی دکتۆر باشە با ئەمە گەورەترین نیعمەتە. دکتۆر ئەمەشیان بۆیە ناوین لەسەر دەبا ئەمەی نانە بەیان دانەوێڵەکان ئاها. ئەم جۆرە نانەمانە ئێستا لە بازاڕا هەیە و زۆربەی شوێنەکانیش لە مارکێتەکانا پێی ئەڵێن نانی بۆر بەڵێ. نانی تیریە بەس نانی بەڵێ. بۆرە هەندێکیشیان زۆر جار ئاخ دکتۆر ئەوە گیان لە نانە فەرموو. سپیەکەیا هەیە دەست خۆش. ڕەشکەشی تێکەن دکتۆر. بەڵێ. ئەم جۆرەشمان هەیە نانی بازاڕە کە ئیتر ڕۆژانە بەکاریێنین. بەڵێ. ئەم جۆرەشمان هەیە نانی بازاڕە بەڵام نانی جۆیای پێ ئەڵێن. بەڵێ بەڵێ. ئەم چوار ئەمەش نانی تیریە بەس ئاردی سپیە. بەڵێ. ئەم چوار جۆرەمان هەیە. بەڕێزت پێمان بڵێ کام جۆرەیان تەندروستە کە وەڵاهی ئێمە با پێو بەکاری بڵێم هەر لیستەوە یەکسەر پێت دەڵێم ئەم نانەیان باشترە من ئەبێ بەرنامەیەکی تایبەت لەسەر ئەمە بکەی بەڵێ. پسپۆرێکی بواری خۆراک ئەوانەی لە کولیەی زەراعەن ئەها. ئەوە بێنە بزان بڵێ کام گەنمە باشە کام گەنمە جوانە کام گەنمامان جوانە بیکەین ئەمجا چۆن دروست کرێ جا ئێستا لە ماشەڵا ئیتاڵیا وڵاتی ئێمە ئەمەنەمان گەنم هەیە بەخوا ساڵانە کێشەی جوتیارەکانمان هەیە کە گەورەترین لێیان نیعمەتە وەرناگرن. ئێمە تەشجیعی ئەوەکەین بۆ بەڵێ. ئەوەی یەعنی ناوەندێ بکرێتەوە بەخوا نانەوەخانەیشم نییە بڵێ وەڵایی نەکا هینەمان هەیە شوێنمان ئەبێ دروست کرێ بۆ نانێکی تەندروست بکرێ بەڵێ. یا لە ماڵەوە ئێستا ناکرێ خەڵک نان ناکا بۆیە ناوێ شوێنێ نانێک تەندروست دروست کرا لە گەنمێکی نیعمەت لە گەنمێکی تەواوەتی باش ئەوە نیعمەتە بەڕاستی ڕێک باشە وایە. خۆی ئیسە ئیتالیا ئیتالیا جوانترین و باشترین نانیان هەیە و سەمونیان هەیە بۆ لەبەرئەوەی ئەم هەویرەی کە ئەیکرێ ئەم هەویرە ئەیهێڵنەوە ئەیهێڵنەوە 24 سەعات بۆ ماوەی 48 سەعات لە ناو چی لە ناو سەلاجە ئەیهێنەوە لە ناو سەلاجەیە ئەیهێنەوە بۆچی بۆ ئەوەی خومرەیەکی چواکی تێکەن بۆ ئەوەی جوان ئەو بەکتریایە ئەو گلوتینۆوانەیە هەڵهینکا بترشێنێ ئەنجا دوایی دروستێکن بۆیە جوانترین نان لە ئیتالیای ئێمە نانێکی وامان ئەوێ. کاتە دکتۆر ئەو سۆدەیەش لێی ئەیەن کارەساتە. ئەمەی کە ئێمە باسیەکەین ئەو ئەو سۆدەیە ئەگەر ئێمە باسیەکەین ئەگەر جۆرێک بێ لە لە خومرەکان بەڕاستی گەورەترین نیعمە ئێمە باسی ئەوە بکەین کام نانە باشە بۆ تەندروستی یانی بەرنامەیەکی تایبەت لەسەر ئەوە بکرێ بەرنامەیەکی تایبەت لەسەر ڤیتامین بکرێ نەک بڵێ وەڵا کاکە خۆی ژیانی تەواو نییە ما دادە سەحەر خۆی ژیانی ژیانی هەمووی هەمووی تێک چووە بەنیازە بە سرکە چاک بێ چ ئەبێ یان بەنیازە بە وەڵا بە پەڵپینە باش بی یان بە تور باش بی ئێ وەڵاهی نابێ ئەم وایە هەموو دکتۆر شتەمان ئێ خوا نابێ داناوە. بەخوا ئەبێ ژیانت گەر تەندروست چوومانە بێ. بە یەک شتەوە دکتۆر خوا دکتۆر نەکا قاشق خەیار بخۆ من ئەوە چنیومە پاک با کاردێک شۆردویانەتەوە. بهێنم ئەمە نیعمەتە دەستەکانت بەڕاستی. خۆش بێت خەیار چەقۆیەک زۆر زۆر وەرگرە. ئەی باشە ئەڵێن. نیعمەتێکی زۆر گەورەیە بەڕاستی. دکتۆر جا ئەمە ئێستا بۆ نموونە خوێی لێ سەحەر ئەیەین تۆش خوا دەتوانی نەکا ئەوە ئەو خەیارم خوێ جنیوە؟ دەستت خۆش ئەمجا بێت. فەرموو. ئەمەوێ وەڵامی ئەوە بەمەوە ئای گیان. تەرکردنی تەرکردنی دەستت ژەمە خۆش. خۆراکیەکان وەکو مامۆستا سەرکۆ و داد سەحەر خۆشت وتت با بە تەرکردنی ژەمە خۆر یەکێک لە ڕێنمایە گشتیەکانی WHO دە ڕێنماییان داناوە دە ڕێنمایی گەورە بەڵێ. یەکەمیان ئەڵێ don't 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 skip breakfast نانی بەیانی وازی لێ مێنە. ناکرێ نانی بەیانی نەدەم بە مناڵەکەم شتی وا نییە گەورەترین نیعمەتە نانی بەیانی بەڵام نانی بەیانی دە هێلکەیەکی تیا بکە لەمە لەگەڵ ئەمەیە ڕێک بەرتڵی شەکرە دکتۆر ئەدی عەزێت نەبێ ئێستا ئەمە هێلکەیەکی بخە سەری ئەمە گە تۆستێک بێت تۆستە جوانەکان بێ یان نانێکی ئەتیادی جوان بێ ئەوەی باسمان کرد هێلکەیەکی لەگەڵا دانێ لەگەڵیایە تۆزێ گوێز ئۆمیگا سێی تیایە بۆ مێشک چەوری تیایە باشە و لەگەڵیشایە پەرداخێکی جوانی شیری یانەوە تا ماستاوێکی جوانی خۆماڵی تێکە ئەمجا بزە هیچ پسپۆرێکی خۆراکەیە بەڕێزان هیچ پسپۆرێکی خۆراک نییە واللهی لە جیهانە باشە بڵێ ئەو خواردنە ناتەندروستە فیتر بۆ سەرمان لێ تێکچوو واللە سەرمان لێ تێکچوو خوا هەر هەموویان لێ پرسیارە هەموو خەڵک ئەزانێ ئەوە تەندروستە یەک مشکل واللهی هەمووی ئەزانێ ساردەمەنی و شیرینی و شەربەت و کولیچە و کێک و پاقلەوە ئەمانە ئەمانە باش نییە ئێمە پێمان باشە بەڵام هۆشیارکردنەوەکەی ئەوەیە ئەڵێن ئەگەر کولیچەکە و خوارد شیرینیەکە و خوارد دوای نان بیخۆ دوای چەوریەکە بیخۆ نەک لە بەینە خۆراکەکە و لە مەعیدەیەکی بەتاڵا خۆت بیخۆ بەوە تێر کەی. ئەمەیە ئەڵێن ئەگەر چایت خوارد هەموو ڕۆژە چایت خوارد ژەمێکی لە دوای نانەکەوە بیخۆ ئێ منیش حەزم لێتی تۆش حەزت لێتی وەکو خۆشمان بەڵام ژەمەکەی تر مەیخۆ قەیچێکە مشکیلەی نیە با شەربەتەکە بێ ئەگەر لە ڕۆژێکا قاوە و خوارد لە لە هەشت قاوە زیاتر مەخۆ مەسەلەن لە بۆ چەند نمونە قاوە دکتۆر؟ ها لە چەند قاوە لە زیاتر؟ چوار پەرداخ لە چوار کوپ زیاتر مەخۆ لە ڕۆژێکا چونکە 400 ملیگرام کافاین زیاد ئەمە ڕێنمایە خۆراکیەکان ئێمە قسە بۆ تەندروستی گشتی ئەکەین بەڕاستی قسە بۆ تەندروستی گشتی ئەکەین کاریگەری لەسەر لەسەر تەندروستی گشتی ئەکەین من باسی کلینیکی خۆراک ناکەم باسی نەخۆشی ناکەم لە ICU کەوتبێت و لە نەخۆشخانەی چڕ کەوتبێت و من باسی کەم ئەمە خۆراکە باش. ئەمە پسپۆری خۆراکە هەموو پسپۆرانی خۆراک بەم شێوازە بڕوا بکەن هەموو پسپۆرانی خۆراک ئەم قسەی من ئەکەن و هیچ خلافێکمان لێ تۆ لە مناڵێک لە خۆراک هینی لێ هینی لێ لە قەتعەکەی نانی بانی لە قەتعەکەی چی بخوا باشە مشکلەی بۆ دکتۆر دروست دەبێ. لەلای خۆمان هەنێک دارمان هەیە داری توز سپیەکە ئەها هاوڵاتیان لێی ئەکەنەوە ئەگەر نەعلی تێنەگرن مناڵان لقوپۆکەی نەشکێنن ئا ئەمە زۆر باشە لە هەندێک شوێن ئەگەر بۆ نمونە شوستەکان پیس نەکا داری میوە تۆ بڕوێنیت بۆی کە خەڵکی سوودی لێ وەرگرێت توو سپیەکە پێم وایە هەر زۆر باشیشە دکتۆر. نیعمەتێکی گەورەیە بەشێکە لەو خۆراکە جوانە. کۆمەڵێ دژە ئەکسەدە و ڤیتامینات و ئەنواعی تیا ئێمە بۆ ئەڵێین میوە و سەوزەکان جارێ لەبەرئەوەی. شاتویەکی ڕەشمان هەیە ماشەڵڵا چەند بەتام. ئەنجا برب ئەو ئەو دژە ئەکسەدانەی کە لێی تیایەتی تیایەتی. کورە جیاوازە لەگەڵ دژە ئەکسەدەیەکی تر ئەمە دژە ئەکسەدەیەکی جیاواز تیایە ئەمە دژە ئەکسەدەیەکی جوانتری تیایە ئەمە ڤیتامین سێ خودی خۆی دژە ئەکسەدەیەکی جوانتری تیایە ئەمانە خودی خۆی دژە ئەکسەدەیان ئەمانە جیاوازن بەڕاستی هیچ جینێکی تیا نییە ئێ تو ئەگەر هەمووی کۆ بێتەوە بە یەکەوە جگەرە باشە بێ جگەرە باش نابێ جگەرە باشە بێ بەڵام ئێمە مشکیلەمان تۆ پەرداخێکی وەکو دووبارەیەکەمەوە هەموو ڕۆژێ مناڵەکە و یان خۆم پەرداخێکی بیپسی بەوێتێ لەمەیە فرکتۆزێکی زۆری تیا نییە لەمە فرکتۆزەکە نییە تایەتی بەڵام لەگەڵ لەگەڵیایە لەگەڵیایە مادە ڕیشاڵەکەی تایە دژە ئەکسەدەی تایە ئەمانە نایەڵێ ئەو شەکرەیە بەو شێواز جیاوازە لەگەڵی نەکرێت. جوڵەکانی ڕۆژانەشمان جەستە لەوانە سوود دەبینێت دکتۆر. بە دڵنیاییەوە. باش ئەنجا وەرە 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 وەرزشەکەیشی لەگەڵا بێ. بێگومان. وەرە حاڵەتە دەروونییەکەیشی باشتر بێ. وەرە وەرە خەوێکی تەندروستیش لەگەڵا بێ. ئێ وەڵاهی ئەوە ئەگەر ئەگەر بەم شێوازە بێ من بەڕاستی. سەوزەخۆرێکی زۆر باشم دکتۆر. وایە. یانی لاموو ژەمەکانمانە ماڵی ئێمە دایمە هەمانە. یانی هەموومان بە عایلەی هەر لە مناڵیەوە دایکم زۆر فێری کردووین سەوزەش زۆر زۆر گرنگە وانیە لەگەڵ خواردنەکانا هەبێ. زۆر گرنگە بەڕاستی. زۆر زۆر سوپاس بۆ زانیاریەکانت دکتۆر کەواتە هەر شتێکمان بینی هەر بابەتێکمان لەسەر تەندروستی بینی ئەمەنە ئاسان باوەڕی پێ نەکەین نا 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 کەسی وا هەیە هیچ خۆی جێبەجێ کا بە کەسی تریش ئەڵێ زۆر زۆر سوپاس بۆ زانیاریەکانت.